خوشەویستانە چینە لای تەوەری یەکەمی بەرنامەکەمان. هونەری سینەما و کاری نواندن و بەرهەمی هونەری لابەر و پێشچوونێکی بەردەوامدایە بە تایبەت گەنجان و لاوان کار لەم بوارەدا بەردەوام کاریان هەیە. تیپی هونەری باڵا کورتە فیلمی ژیان بوەستا ئەمەوێ دابزم بەرهەمەهێنن. بۆ زیاتر قسەکردن لاسەر بەرهەمەکە ئێستا هێمن خۆفیا لە ئاستودیۆی کورسات مەگەزین لە لامەن میوانە. کاک هێمن بەخێرهاتی. بەر لەوەی کە قسەکانمان تەواو بکەین لاگەڵ بینەران بەشێک لە کورتە فیلمەکە بینین. بەبێ زەحمەت دەمەوێت دابەزم. خۆشحاڵم گەرم دیارە نێوە گیت. دڵیام خێزانەگەشم زۆری پێخۆشەوێت. دەستخۆشیتان لێ کەین من با سەرەتا لە گرروپەکەتانەوە دەست پێ بکەین و تۆ ئەندامی گرروپی باڵای گرروپەکەتان لە کەیوە دروست بووەوە چەند ئەندامی هەیە؟ گرروپی باڵا لە یانزەی یانزەی 2011ەوە دامەزرەوە سەرەتا سێ کەس بینکەم گرروپماندانە لە ئێستادا شەش ئەندامان هەیە هەر شەشمان ستافێکی تەواوی پشتی کامێراین ئەکتەرمان تیانە لە ناو گرروپەکەی بەڵام هەر کاتێک پێستمان بە ئەکتەر هەبێت بۆ کارێکەوە کۆمەڵە کەس هەیە ئاگادارییانە زیاتر کارەکانتان چین خۆی بینێتەوە لە بەرهمێنانی فلم یان نمایشی شانۆی یان بەرهمێنانی کلیپ لە سەرەتایە کە گرروپەکەماندانە یەک کاری شانۆگەریمان کرد ئەمەش تا ڕادەیەکی زۆر دەنگانەوەیکی باشی هەبوو بەڵام لە ئێستادا تەنها کاری فلم دەکەین تەنها کاری سینەماییەکەین و تایسەدا هاو کارە شانۆیەمان هەبووە کورتە فیلمەکەتان ناوی ژیان بوەستا ئەمەوێ دابەزم ناونیشانەکە چەند پەیوەندی بە ناوەڕۆکی فیلمەکەەوە هەیە ئەم کارە باسی یعنی ئەچێتەوە سەر سێ بوار بەڵام ناونیشانەکەی تەقریبان ئەچێتەوە سەر هەر سێ بوارەکە ئێمە بۆیە ئەم ناونیشانمان بە هەڵبژارد قسەیەکە بوو ئەوترا ژیان بوەستا ئەمەوێ دابەزم ئەمە زۆر کات ئەوترا ئێمە سینارۆکەمان تەواو ئامادە بوو ناوەکەمان سناریۆکە نووسراو بوو یان پێشتر هەبوو سناریۆکە دەقیقی فارسیە بەڵام ئێمە تەواو دەستکاریمان کردووە نەوان هێشتا بچێتەوە سەر ئەمەی کە ئێمە کارمان لەسەر کردووە بەڵێ ئەکتەرەکان کێن وەکو باسێکرد ئەکتەرەکان مەرجنێ لە ناو گرروپەکەی خۆتان بێ چۆن پەیوەندیەکەن بە ئەکتەرەکانەوە چۆن ئەکتەرەکانە دۆزنەوە ئەکتەرەکان یەکێکمان چاوانە ئەکتەرە کچەکەمان وە ئەکتەرە گرروپەکەمان سرودا کە کاتێک ئێمە ئیسلامە لە ناو گرروپە سیڤیمان هەیە خەڵک سیڤیمان بۆ ئەنێرێت نزیکی بڵێم 300 بۆ 400 سیڤی پڕکراو ئامادەکراومان لایە لە کاتێکە کە بمانەوێت بەرهەمێک کاری لەسەر بکەین پەیوەندیان پێواکەین و ئێمە لەسەر سیڤیەکان ڕسمی پێوێ سیڤیەکانیان و ناو تەمەن و باڵایان و ڕسمەکانیان سەیرەکەین بزانین تا چەند لەگەڵ ئەو کارکتەرە ئەگونجێت کە ئێمە پێویستمانێتی تیمێکی شەش کەسی بەسە بۆ ئەوەی کە گرروپێک دروست بکە بۆ بەرهەمهێنانی فیلمێک ئێمە زیاتر بووین نزیکە ئەگەیشتە 20 کەسێک ناو گرروپەکەیە بەڵام بۆیە تەنها شەشمان هەڵبژارد شەشمان هێشتوانێ
بیست کسکه زور بو یعنی براستی بیست کسکه ولی هات بو بزور بور یعنی کسانی که بون هاتن هیچ شکاری کن نبود لگا ما نپشتی کامера آستان اما وقت من با کمی کنوانه وی کم و پخود بود. بله. شون اکتان هیا با اوی کاروژانه تیا کوب نوا گروپ اکتان با اوی. بله. تا ماویگ پیش ایسا رکلای ازادی لوان باسپاس وانه. هاو کاری طاوی امان کرده بود شون نبود دبین کرده بین و لاستش ل جگه کیترین و باسمانه تو. بله. فیلم کاتن دقیقه و بابلین است کار کنی با کیو گشت و بینی از نکیو نمایشی بکن. یکم جالب نیازی کن. بله. ام کار من جان باسم دبازم کار کنی همی طاو بود. بله. نزدیکی مانگه به طاو بود. لسرت با فیستیوالک بود. بنیازی فیستیوالک. کردمان بالام فری نکوتین اسای ما بنیازی اوین ل چوارده دو ل روزی والنتینا ام کار بلاو کینه آنها بله لبرو که چیرو که که چیرو که یه خوشبیستیه آتش تو سر وفا و خوشبیستی بله باسه لوفا بله و کو گنجی که ایوا که چند کارکتان هیا او کشانه چیه یا خود او گرفتانه چیه که بزرگی رو بروی به تبتی گنجانه به تو ولکاتی برهم هنانه گرفت زوره گرفتی سرکی بودجه گربین باسی بودجه بکن یعنی لینگ نیا هاوکاری مادید بکن دیم هم کارانا کن لسه گرفانی خومانی کن با موچه خومانی کن خومان پارکو اکنو بکارکا لبریو که پاری لسه بر بگرین گرفتی تر من هیا گرفتی بون نبین شوینش گرفتا گرفتی تریش زور زورا بانمونا گرفتی اوی یعنی هیز لینگ نیا بلد بانمونا تو گروپ اکید یه برهمی هنریت هیا من با هاوکاری مادی لدرشه، بلام هاوکاری استافت اکم، اکثرت با پیگینم، تا اسم پیمانگایی که سینمایی من نیه لشاری سلیمانی، اما با خوی گرفتی که زوریش گوریه. سیناریو کان تان ایو سیناریو کان چون به دسته هنه، نخوتان سیناریو کان دوزنوا یعن لا بابلین فکر کان لشوینی ترو ولا فیلمی ترو ورگرین یعن لا تکست بناو بانگ کانوا. سیناریو کان من خوام زور کات سیناریوش بو برم کان آماده کم. هنوز جاریش دقیقه بون من فارسیه یعن ترکیه ورگرین ولی. بلام کارگ نکن یعنی که پیشتر کار کرده ام بین بیکینه آنها که کار کرده من پیوز نکردم جایی دانشم کاری لسر بکنم و بلام هنوز جار اشد دقیقی فارسی بود بلات او جوان به بید دستکاری کی بکی تو لگال کاملا ایم ابرو کنچ کاری لسر باشد لوا کرد که اول سی وی ورگرین کاملا خلق هیا یعنی اکثر هیا سی وی کانی خوانه هنو پیشکشی اول کن مرجی اول چیه بو اول که سی وی کانی آن ورگرین هیچ مرجی منیا خلق سی وی خوی انرید همو تمنک من لایا من آل من لایا تمنی دست سالا مرزنی او کسا در چوی پیمان گابه یعنی شنی که تواب کرده نه هیچ مرزک منی اما پیجک من هی لرگه پیجک وانه سی وی من بو انرید بر رگه موبایل انجار سی وی من بو انرن برادرم هی هر برادری خوما سی وی پر کرده توانه هیچ مرزک منی اما سی وی کن لای خوما حالا گرین او سی ویانی کلام امویم لایا لکاته که بون کاریک فیلم یک کن دانیشین با لجنیک با سه کس با چهار کس نو گروپا سری سی وی کنه که میزنیم خودتان گروپا که در چوی پیمانگای کن یا خودتان آرزو مندنو حزه کن لمبواره از منتانه تنها حزی خومانه کس من تیانه در چوی پیمانگای بیو لپیمانگاش بید بله اما زور سپاس دکین سکانی ایور خوش بید زور سپاس دکین زور سپاس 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 خوش بید